بۆ خەبات لە دژی ئەتیاد لە ئێران دەبێت لەگەڵ هەژاری و بێکاریدا بەشەڕ بیت. بەپی راپۆرتی هەواڵنێری دەوڵەتی ئیلنا لە زمان فەرماندەیی هێزی ئینتزامیەوە لە ئوستانی سیستان و بەلوچستان دوێنێ نزیکەی 7 تۆن ماددەی هۆشبەر لە جۆری جیاواز لە سنوورەکانی ئێران و پاکستان لە قاچاقچیەکان گیراوە. تەقریبەن ڕۆژ نییە کە هەواڵێکی لەم بابەتە لە ڕاگەیەنەرەکانی ئێراندا بڵاو نەبێتەوە. لە پاڵ بڵاوبوونەوەی ئەم جۆرە هەواڵەشدا ڕۆژ نییە کە شاهیدی بەڕێوەچوونی سەمینار و جەلەساتی جۆراوجۆر نەبین کە تێیاندا مەعمولەن بەرپرسانی ڕژیم باز لە پێشرەفتە درەوشاوەکانیان لە بواری خەبات لە دژی ماددەی هۆشبەر دەکەن. ئەو قسانەی کە لەم جۆرە جەلەسانەدا دەکرێن جاری وایە بەبێ هیچ چەشنە ڕوونکردنەوە و لێکدانەوەیەک خۆی لە خۆیدا لە قاودەرانن. وەک نمونە یەکێک لە فەرماندەکانی ڕژیم لە ئوستانی گیلان باسی لە کارنامەی ئەرێنی خۆی لەم بوارەدا دەکات و بەپێی راپۆرتی ئیلنا لە جەلەسەی بەرپرسانی ئوستاندا وتوویەتی کە لە دەورەی کاری ئەو لەم پۆستەدا مامناوەندی تەمەنی گیرۆدەبوون بە ماددەی هۆشبەر دابەزیوە بۆ تەمەنی 12 ساڵی. بیهێننە پێشچاوی خۆتان کە چەند کەس لە منداڵانی ناوچەی ژێر کۆنترۆڵی ئەم ئاغای فەرماندارە دەبێت لە تەمەنی کەمتر لە 12 ساڵیدا گیرۆدەبوو بێتن کە مامناوەندی تەمەنی گیرۆدەبوون گەیشتووەتە 12 ساڵی. ئەم ئاغای فەرماندارە باسی لە ئەزموونی خۆی لەم بوارەدا دەکات و دەڵێ ئەم دەستکەوتەی لە ڕێگەی بەرزکردنەوەی ئاستی ئامۆزشەوە بەدەستهێناوە. هەر لەم بوارەدا ئوستانداری لۆرستان باز لە کەشفەکانی لە بواری ڕەسەدکردنی ئاڵوگۆڕەکان دەکات و دەڵێ لەم ئوستانەدا کە لە ڕوانگەی ناوبراوەوە یەکێک لە ئوستانە مەسەلەدارەکانی وڵاتە و بەپێی ئامارەکان لە بواری گیرۆدەبوونەوە لە دۆخێکی باشدانیە گیرۆدەبوون بە ماددەی هۆشبەری سونەتیەوە بۆ سەنعەتی و لە کەسانی بە تەمەنەوە بۆ لاوان و لە پیاوانەوە بۆ ژنان گوازراوەتەوە. نە ئەو ئامارانەی ئیدعا دەکرێت سەبارەت بۆ دۆزینەوە و دەست بە سەراگرتنی ماددەی هۆشبەر و نەقسەی بەناو کارناسانەی لە چەشنی ئەوەی کە لە راپۆرتەکانی دوێنێ ئیلنادا بڵاوبوونەتەوە هیچ کامیان ئاڵوگۆڕێک بەسەر ڕاستی پەرەسەندنی ئەم خەسارە پڕ ئازارە کۆمەڵایەتیەیان لە ئێراندا نەبووە. لەمڕۆدا پەرەسەندنی دیاردەی گیرۆدەبوون بە ماددەی هۆشبەر بۆتە یەکێک لە گرنگترین کێشەکانی کۆمەڵگا و بەرۆکی خەڵکی ئێرانی گرتووە. بەپێی راپۆرتێکی بەشی پزیشکانونی تاران ڕۆژانە 8 کەس بەهۆی خراپ بەکارهێنانی ماددەی هۆشبەر گیان لەدەست ئەدەن. سەرۆکی بەشی ژەهرشناسی پزیشکانونی تاران ماوەیەک لەوە پێش بە ئاماژە بەم گرفتە کۆمەڵایەتیە ڕایگەیاند لە توێژینەوەیەکدا کە لە ماوەی ئەم 4 تا 5 ساڵەی دواییدا ئەنجام دراوە مەرگی سەرچاوە گرتو لە بەکارهێنانی داروی مخدر 40 بەرابەر زیاتر بووە. پرسیار ئەوەیە کە بۆچی لەلایەکەوە توندبوونەوەی سزای قاچاقچیەکان و دۆزینەوە و دەست بەسەراگرتنەکانی ڕۆژانە نەتەنیا نەبوونەتەک هۆی کەمبوونەوەی باندەکانی بەکارهێنان و بڵاوکردنەوەی ماددەی هۆشبەر بەڵکو ڕۆژ لەگەڵ ڕۆژیش بە ژمارەیانەوە زیاد دەبێت. لەلایەکی دیکەوە بۆچی چارەسەرەکانی بەرپرسانی ڕژیم لە بواری خەبات لە دژی گیرۆدەبوون بە هیچ گوێ ناگات و بەردەوام بە ئاماری گیرۆدەبووانەوە زیاد ئەبێت. وەڵامی هەردوو پرسیارەکە ڕوونە. لەبەر ئەوەی لەلایەکەوە سەری گەلێک لە باندەکانی قاچاقی ماددەی هۆشبەر بە دەستگا ئەمنیەتی و نیزامیەکان واتە بە سپای پاسداران و وەزارەتی ئیتلاعاتەوە بەستراونەتەوە و لەلایەکی دیکەوە پەرەسەندنی ئیعتیاد لەو موسیبەتانەیە کە ڕیشەی لە نائەمنی پیشەیی ناڕوونبوونی داهاتوو هەژاری و بێکاری سوکایەتی لێک هەڵوەشانی بنەماڵەکان و دواهاتەکانی و ئەو ئاسەوارە ڕەوانیەی لەو هۆکارانەی سەرەوە دەکەوێتەوەدایە. بەگشتی کرداری ڕژیم لە هەردوو بوارەکەدا بۆتە هۆی ئەوەی کە ئێران بە نیسبەت جەمعیەتی زۆرترین ژمارەی گیرۆدەبوانی ماددەی هۆشبەری لە دنیادا هەبێت. دەوڵەتی ڕوحانی بۆ داپۆشینی ئەم ڕیسواییە هەمیشە ئاماری ناڕاست لە قوربانیانی ماددەی هۆشبەر ئەداتە کۆمەڵگا. لە حاڵێکدا کە وەزیری نێوخۆی دەوڵەتی ڕوحانی باس لە دەرگیربوونی 6 میلیۆن ئێرانی بە گرفتی ئیعتیادەوە دەکات سەرچاوە ناحکومیەکان ئاماری گیرۆدەبوانیان گەلێک زیاتر لەو ڕەقەمە ڕاگەیاندووە.
بەڵام درۆکانی بەرپرسانی کۆماری ئیسلامی تەنیا تایبەت بەدانی ئاماری ناڕاست نییە. ئەوان سەبارەت بە هۆکار و عوامی لە گیرۆدەبوونیش بابەتی بێنرخ و نازانستی تحویلی خەڵک ئەدەن. ڕەوابێت عمومی ستادی خەبات لە دژی مادەی هۆشبەر کونجکاوی لاوان چێژ نەخۆشیە ڕەوانیەکان و ئارەزووی تەفریح و سەرگەرمیان وەک سەرەکی ترین هۆکاری مەسرەفی مادەی هۆشبەر ناوبردووە تا ڕای گشتی لە ناسینی هۆکارە سەرەکیەکانی پەرەگرتنی گیرۆدەبوون بە مادەی هۆشبەر بەلاڕێدا بێ. گیرۆدەبوون موسیبەتێکە کە زیاتر بەرۆکی چینی کرێکار و خەڵکی زەحمەتکێشی گرتووە. کەوایە خەباتکارانی ڕێگای ڕزگاری ئەم چینە دەبێت زۆرترین دەوریان لە خەبات لەگەڵ ئەم موسیبەتەدا هەبێت. خەبات لەگەڵ گیرۆدەبوون ڕێگە چارەی تاکە کەسی نییە و بۆ بەرەنگاربوونەوەی دەبێت شەڕ لەگەڵ ڕیشە کۆمەڵایەتەکانی واتە هەژاری و بێکاریدا بکرێت. شانبەشانی ئەم خەباتە دەکرێت گەلێک شێوازی کاریگەر بۆ کەمکردنەوەی ئەم گرفتە کۆمەڵایەتیەش بخرێتە دەستوری کارەوە. پێکهێنانی ستاد و ناوەندە خەڵکی و جەماوەری و مەدەنیەکانی خەبات لە دژی مادەی هۆشبەر لە گەڕەکی شارەکان یەکێک لەم شێوازانەیە. هەڵسوڕاوان و پێشەوانی بزوتنەوە کۆمەڵایەتیەکان و ئینسانە تێکۆشەر و ئازادی خوازەکان دەتوانن بە هەوڵدان بۆ دروستکردنی ناوەند و ڕێکخراوی جەماوەری لە خەبات لە دژی مەترسی پەرەگرتنی مادەی هۆشبەردا دەور و نەخشی گرنگ و بەرچاویان هەبێت.